قناغ یەکەمی بەهێزترین پاڵەوانیەتی ئەوروپا بەردەوامی هەیە و پێنجشەمە بە ئەنجامدانی شەش یاری هەفتەی یەکەم کۆتایی دێت لە کاتژمێردەی شەودا یانەی بەرشەلۆنەی ئیسپانی لە دەرەوەی یاریگای خۆی ڕوبەڕووی یانەی مۆناکۆی فەڕەنسی دەبێتەوە بەرشەلۆنە لەم وەرزەدا بە ئاستێکی نایابەوە دەرکەوتووە و پێنج یاری ئەنجام داوە لە سەرجەمیاندا بردنەوەی بەدەزێناوە و بە کۆکردنەوەی 15 خاڵ لە پێشەنگی خولی ئیسپانیادایە ئامانجی ئەوەیە بەردەوامی بدات بە ئەنجامە باشەکانی بەرشەلۆنە لە مێژوویدا تەنها دوو جار لە چامپیۆنز لیگدا ڕوبەڕووی مۆناکۆی فەڕەنسی بۆتەوە کە لە وەرزی 1993 بۆ 1994دا بووە و لە هەردوو یاریەکەدا براوە بووە سێ گۆڵی تۆمار کردووە و گۆڵی لێ نەکراوە بەشێکی زۆری هۆکاری ئەنجامە باشەکانی یانە کەتەلۆنیەکە لەم وەرزەدا بۆ هانی سپلینکی ڕاهێنەری نوێی ئەو یانەیە دەگەڕێتەوە و کاریگەریەکانی بە خێرایی لەسەر ئەو یانەیە دەرکەوتووە لە هەمان کاتدا یعنی ئەرسینالی ئینگلیزی لە یاریەکی بەهێزدا لە دەرەوەی یاریگای خۆی ڕوبەڕووی یانەی ئەتلانتای ئیتاڵی دەبێتەوە ئەرسنال لە مێژووی دانی توانیوە هیچ نازناوێکی چامپیۆنز لیگ بەدەست بهێنێت و تا ئێستاش 211 یاری لەو پاڵەوانیەتیە ئەنجام داوە 106 بردنەوە و 45 یەکسان بوون و 60 شکستی هەبووە 351 گۆڵی تۆمار کردووە و 226 گۆڵی لێکراوە لە یاریەکی تریشدا یعنی ئەتلەتیکۆ مەدریدی ئیسپانی لە یاریگای واندا میترۆپۆلیتانۆ میوانداری یانەی لایپزیکی ئەڵمانی دەکات ئەتلەتیکۆ مەدرید لە مێژوویدا 3 جار گەیشتۆتە یاری کۆتایی چامپیۆنز لیگ و لە سەرجەمیاندا تووشی شکست بووە لە ساڵی 1974 بە بایرن میوشن دۆڕاوە و لە 2014 و 2016 بەرامبەر ریال مەدرید تووشی شکست هاتووە لە کاتژمێر 7:45 خولەکیشدا یانەی بەنفیکای پورتوگالی لە دەرەوەی یاریگای خۆی دەبێتە میوانی زویزدای سەروی یانەی بایر لیڤرکوزنی پاڵەوانی وەرزی ڕابردوی خولی ئەڵمانیاش ڕوبەڕووی یانەی فاینۆرد ڕۆتەردامی هۆڵەندی دەبێتەوە